بەڕای ئەم ڕۆژنامەنووسە نابێت میدیا بۆ مزایدەکردن بەکاربهێنرێت. پرسی هەڵکردنەوەی ئاڵا و پرسی دانوستان لەگەڵ دوژمن و پرسی هاتنە ناوە و پرسی تەسلیمکردنەوە ئەرکی میدیا نییە مزایدەی پێوە بکات. ئەرکی میدیا گەیاندنی ڕاستەکانە نەک فرۆشتنەوەی نیشتمان پەرۆری بە هاوڵاتیان. دوای شکستی ریفراندۆمەوە هەتاوەکو ئەمڕۆ میدیای کوردی گەشتە قۆناغی کە مزایدەکردن فرۆشتنەوەی نیشتمانپەروەری درۆدە لەسەر پشتێکی زۆر ئاسایی بۆتیە. خۆمان نزانین کە ئێستا لەسەر مەسەلەی هەڵکردنی ئاڵایەک چ نەکرا لە میدیایە لە میدیا لایەنەکە بە تایبەتی، بەڵام لە هەمان کاتە کە ئاڵای وڵاتێکی بێگانە لە 37 بنک و بارەگە هەڵواسراوە لەسەر دانیشتن لەگەڵ هێزێکی عراقی کە بۆ تەنسیق و بۆ هەماهەنگکردنی بەدواداچوونی تیرۆرستان و کردن و کوشتنیان چی نەکرا، بەڵام هەر ئەو هێزە خۆی دوێنە دانیشتنی لەگەڵ هەمان هێزی عراقی کردووە. سێ لەسەر ڕادەستکردن یا تەسلیمکردنی تێکۆشارانی پارچەکانی تر هەموو وەتەنی یا نیشتمان پەروەری بە خەڵک فرۆشێتەوە شقامی کوردی، بەڵام هەمان لایەن هەمان حیزب سێرەکە خۆی هەڵەسەر تێکۆشەری پارچی هیچی کوردستان ڕادەستی دوژمنەکێکە. ئەمە ئەگەر بەم شێوازە بێت میدیا لە ئەرکی سەرەکی خۆی لایاوە کەرم لایاوە، یعنی لە جاتی کە هەواڵ و زانیاری ڕاز بگەێنێ دێت خۆی گەورەکە خودی خۆی گەورەکە لەسەر ئەساسی درۆیە کە بداخۆڵم درۆ و بەرامبەری بچووکەکاتەوە. ئەمە پێوتتر مزایدەکردنم زیاتر ئەو میدیانێکە حیزبین یاخود ئەو میدیانەی کە سێبەری حیزبین لەبەری ئامانجی سیاسی ئامانجی حیزبیان دەپشتە نەگ ئامانجێشی باڵای نیشتیمان یاخود کاری پرۆفشنەلە کاری ڕۆژنامەنووسی بێت کە ئاراستا ئەکرێ بە ئەو ئامانجە سیاسی حیزبی ئاراستا ئەکرێ کە حیزب خۆی ئەیەوێ لە مەسەلەی ئاڵاشە هەماشدا ئامانجێکی باڵاتر نییە لەوەی کە تۆ بێت ئەوەی کە ئاڵای کوردستان ئاڵای حیزب نییە تۆ داپۆشی لە ئاڵایەکەی یاخود داپۆکی لە شتە نەتەوەی نیشتیمانەکانەکەی، بەڵام حیزب کە ئەمەی هەوێت ئاڵاکە شوشتە نیشتیمانەکانی پرسە نیشتیمانەکان بەکارێ بۆ ئاماجی پشکر لە حیزبی لەوەی ئاڵاکە کراوە لە ئەو ناوچێە ئاڵای بوو بە هەڵال کراوە داهێنراوە و دوای ئاڵای کوردستان هەکراوە. ئەمە قزیەکی زۆر چووکترە لەوەی کە بۆ گەورەی ئاڵا سەیریکەی لەبەرەوە تۆ هاتووی لێرە لە هەنیشن ئاڵای کوردستانداگرتن و عێراق هەڵکردنەوە بە حرامیشی حەڵال کراوە زانی بۆ خۆت، بەڵام لە شوێنیشتر حرامیشی حەڵال کراوە دیسان بۆ خۆت. بەڕای ئەم ڕۆژنامەنووسە میدیا هۆکارێکە بۆ گەیاندنی ڕاستی، نەک هۆکارێک بێت بۆ گەورەکردنی خود و بچووکردنی بەرامبەر و شەرعدان بە تەسلیمکردن و مزایدەکردن بە دانیشتن لەگەڵ هێزە بیانییەکان. تاکی کورد زۆر لەوە وشارترە کە میدیا هەڵی خەڵەتێن ئێستا هەست و سۆزیاری بە هەست و سۆزی بکە میدیانی خەڵک لەوە زۆر وشارترەکە میدیا بتوانێت لەسەر ڕاستە ڕێگەی بیرکردنەوە لایبات و بیرکردنەوەیکی جانی پێ بکە. بۆیە من هیوادارم کە میدیای کوردی بگەڕێتەوە سەر دۆخە ڕاستەقینەکەی خۆی ئەوی کە لە پێش شکستی ڕیفراندۆمەوە بەکاری هێنا، چونکە لەمە زیاتر خەڵک هەست ئەەکەم نابێت بە وەرگرت بۆ ئەو میدیایی کە دروی نیشتمان پەرۆدی پێ بفرۆشێتەوە. ڕاستکردنی تێکۆشەران ئەمە ناتوانێت بڵێیت کارەساتێکی گەورەیە تۆ تێکۆشەرێک کوردێک هاوزمانێک لە هەشت شوێنیشتر بێ ئەرشی تۆ نییە لێرە تەسلیمی کردەوە بەپێی پێوددانگە سیاسەکان بەپێی پێوددانگە مافی مرۆڤەکان بەپێی ڕێکەوتن نامە نێودەوڵەتیەکانیش هەچ کەسێک هەنات بۆ ئەهێنێ لە ڕووی سیاسی وەگەر پرسێکی سیاسی هەبێ ئەبێت تۆ بیپارێزی تاوکو لایەنی ڕسمی و دیبلۆماسی ئەکرد لەسەر هینەکان، بەڵام تۆ لە ڕێی مؤسساتی تری هەواڵگریەوە تەسلیمێکی تۆ ئەمە کارەساتە کێش هاوزمانی خۆتە تێکۆشەری خۆتە هی وڵات کوردە بە دەوڵەتێکی تر ئەمەیکە کە لەو لەکانیکە بە بەداخەوە ڕێکخراوە نێودەوڵەتیەکان و ڕێکخراوە مرۆڤ دۆستیەکان ئەم فۆکەسە پەلەڕەشان خستە سەر ئەم ناوچەیە ڕەنگە حکومەت خۆی نەیکا. بەڕای ڕۆژنامەنووسان تاکی کورد و وەرگر زۆر لەوە هوشارترە کە میدیا بتوانێت ڕاستیەکان ئاوژوو بکات و خوتوکەی هەست و سۆزی خەڵک بدات. ئەحمەد ئیسماعیل گەلی، کوردستان، سلێمانی.